وڵای لە سەدا بەردۆخەکە زۆر زیایی کردووە نەخۆش زۆر بووە زۆر بەداخۆ کە ئاواشی لێ هات ئێستا ناو نەخۆشخانە بەداخۆ کە جێگەمانە نەخۆش بخوێنین واسان نەخۆشخان لە ژوورەوە چل نەخۆشمانەیە مەسەموشیان لەژێر ئۆکسسیژینی فول و چاودەری پزیشکی چڕدان زۆر بەداخۆ کاچتە ناو بازار کەس نبینی کە مامێکی بەدەمەوە وای لاتۆ کە مام بەدەمە بە عیبەیە مەسەن تو ئێستا شارەکەمی تەنیتۆ تۆ بۆ پارێزگاری خۆن ناگی کە بڵێ گەنجێکی هەست بە خۆن ناگی بڵێ مەنەعەم بە قوتەمانەی خانەوادەکە هیوایتە نەخۆشی درێژخایەنیە تۆ ڤایرۆسەکە لەگری بێتەوە بۆ ئەو سێسە ئاوا توش بووە مەسە زۆر بەزێ نەخۆشانەی کەوانێ لە ماڵەوە پیر و پەکەوتنی ئەوان کە نەخۆشی درێژخانیان هەر ئەوان خوان لە ماڵەوەن بەس گەنجەکان بۆیانە بنەوە کە سوکاریان بۆیانە بنەوە داواکارین کە خەڵک پابندبی ڕێنمایەکان بەستنی کەمامە عەلەقە شتێکمان بۆ گەڕێتەوە لە ڤایرۆسەکە ژمارەکان بەردەوام لە بەرزبوونەوەدان و ڕێژەی مردن زۆرە زۆریش بوو جاری وا هەیە نەخۆش کە لێرە حاڵی تێکەچێ پێویستی بە جیاز هێناسەدانی دەستکرد هەیە کە پێویستەکە بڕاو بۆ شەیداسۆ لەوێشە بێدمان نییە لەبەرەوە زۆر جا نەخۆشەکان لێرە ئەمرن بەبێ ئەوەی شوێن هەبێ لەوێ و ژمارەکانیش بەردەوام لە بەرزبوونەوەن و ڕێنمایی خەڵکەکەین کە خۆیان بپارێزن بەجددی زۆر بووە حاڵەتەکان زۆر بووە